کە مەعسیەتت بۆ حەڵاڵەکەن. ئەم مەلایەم پێ باشە کە ئەڵێ برۆکردن حەڵاڵ، کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەعنەتی لێ کردووە. ئەوەی کە خۆی ئەیکا ئەوەشی بۆی ئەکرێ، لەعنەتی لێ کردووە. ابن عباس فەرمووی، ما لی لا العن من لعنه رسول اللە صلی اللە علیه وسلم فی کتاب اللە. چۆن من لەعنەت لە کەسێ ناکەم کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەعنەتی لێ کردووە لە قورئانی خوایە. کابرای پیرێژن تووڕە بوو، وتی کوا لە قورئانا لەعنەتی لێ کراوە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم، ابن عباس فەرمووی خوای گەورە لە قورئان. هەر ژنێ پێغەمبەر صلی اللە علیه وسلم وەها فەرمووی، گوێگرە جوان لێی، هەر ژنێ ئەگەر کچتە، ئەگەر بووکتە، ئەگەر دایکتە، ئەگەر خوشکتە، ئەگەر ژنی خۆتە، گوێگرە، هەر ژنێ بۆن لە خۆی با بەو جلە ڕووتانەوە کە ئەوان لەبەریەکەن بچێتە دەرەوە، زانیە، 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 زیناکارە سێجار. گڵاون گڵاو ئەچیتە پشت گڵاو دەنگ بە گڵاوەیەی لەگەڵ گڵاو هەڵەسی و دانیشی وە خۆی گڵاون وا وا ئەفەرمێ هەی گڵاو گڵاو لە زیناشی بەلایە. دیفاعیشیان لێ ناکەی شتیشیان ناکەی. ئەحمەقی وا هەیە نەزانی وا هەیە گێلی وا هەیە ئەڵێ چی؟ ئەڵێ فەیسبووک فڵانە کەس دروستی کردوە کەواتە ئێوە دەعوەی تیاکەن کەواتە ئەویش بەقەر ئێوە خێری دەسەکەوێ ئێ ئەحمەق ئەو کافر و موشریکە ئەو کرداری پوچەڵە پوچەڵ. تەبعەن مولحید ئەمەنە درۆزن و بێ قیمەت و بێ ڕەوشتە بچوکترین شتی خۆی ئەکاتە گایەک ئەگەر گایەکیشی بۆ بێنی ئەیکاتە مێشولەیە بچوکترین شت ئەمەنە بەدڕەوشت و ساختەچی و با بڵێین مودەلیسە بۆیە مولحیدتان لە هەر شوێنێک دی بیخەنە ژێر پێڵاوەکانتانەوە. میللەتی درۆزن. میللەتی درۆ قبوڵ کەر چۆن دوور ناکەوێتەوە لە ڕەحمی خوا و شەو ڕۆژ دەڵێ با خوا ڕەحم کا با خوا ڕەحم کا نایکا ئەی میللەتی درۆزن و درۆ قبوڵ کەر خوا ڕەحمت پێ ناکا هیدایەتیش وەرناگرێ خۆ درۆ ئێستا ئەمڕۆ لە ئاست سەر ئاستی فەرد چۆتە دەرەوە بۆ بە درۆی کۆمەڵگایی کۆمەڵگا هەمووی درۆکا و هەموو درۆ قبوڵەکا. قەومی درۆزن و پیس قەومی درۆزن و پیس. قەومی غەشاش هەر زەلیلە بێ قەت ناچێتە سەرەوە. ئەی بۆ کە ئەتۆ پێت هێنن مەلا بتشوات و مەلا تەڵقینت بکات و بتبا بۆ سەر قەبران. کاکە خەڵک لە نوێژی بەیانی ڕائەکا بۆ شەو مردووە بە دیار خەڵکەوە بۆ بە کەلاک بە دیاری خوارەوە مردووە ڕۆحی دەرچووە. نەخێر کافر ڕسوایە بچوکە ومن یهن اللە فما له من مکرم. ئەوەی خوا ئیهانەی کا سوکی کا کەس بۆی نیە ڕێزی لێ بگرێ کافرە خوا ئیهانەی کردووە تۆ چۆن ڕێزی لێ تۆ باشترەی ناسی لە خوا عەبدی خۆی نییە عەبدی خۆیەتی ئیهانەی کردووە تەواو تۆ بۆت نییە گەورەی کەی بۆت نییە ڕێزی لێ بنێی ئەبێ هەر وەکو کافرێکی بچووکی قێزەونی پیس انما المشركون نجس پیساییە وا سەیری کە پیساییە وا سەیری شتی وا لە دینی ئێمەیە. کافر سوکە، قێزەونە، پیسە، دوژمنی خوا و دینی تۆیە، ئەبێت تۆش دوژمنت بێت. نەکەی بچی بەلایەوە بۆ گەنن پیسن قێزەونن لێیان کەن تیان ئەڵێن حسابیان بۆ مەکەن هەر دوور کەونەوە لێیان بە هیچ شێوەیە نەچنە داوایان. بڵێ هەقە نەبێ بەسەر منەوە. هەموو کەس ئازادە پیسترین زەلامە ئەمە ئەمە قێزەونترین قسەی کردووە بۆگەنترین زەلامە لای خوای پەروەردگار لەبەرئەوەی پیسترین قسەی خاوەنی پیسترین قسەیە بۆیە خۆشی پیسترین ئینسانە. بە درۆیان هەڵمەخەڵەتێن دەجاجینە ئەنعامن ئەنعامیش بۆ دروست کراوە چی؟ سواری بی نەک سواری خۆتی بێتی بکەیت سەر کورسی بەرز. کە پێچێ زۆربەشیان زیناکار بن هەر لە ئێستەوە وەکو چۆن کەشف بوو بە سێ سێ و چوار چوار چووبوونە لای یەکتر. پیسترین پیاو لای خوای پەروەردگار بۆ ئەڵێ پیاو ناڵێ ژن یەعنی ژن کاری موناقەشە نیە ئەگەر کردی هەر زۆر قێزەون و پیسە ئەو ژنانەی کە ئەیانبینن لە مێزگردەکان ئەیانهێنن لە کەناڵەکانا پیسترینی ژنەکانن وەرە پیسترین پیاو کە بۆی هەیە بێتە دەرەوە قسە بکا موناقەشە بکا مجادەلە بکا ئەمە بێ ئەبێ ئەگەر ژن بێ کە بۆی نیە بێتە دەرەوە بێ لە ماڵەکەیا بێ وقرن فی بیوتکن ئەبێ ئەگەر بێ ئەو خەریکی موناقەشە و مجادەلە بێ چی بە پیاو وافەرموو. ئەو خۆ ڕووت کردنەوەیە عەلامەتە لە بێ ڕێزی و بێ ئیحتیرامی و ناپیاوی براکەی بێ ڕێزی و بێ ئیحتیرامی و ناپیاوی براکەی. لەگەڵ تەربێت نەدانی باوکی ئیهمال کردنی. لەگەڵ تەربێت نەدانی باوکی ئیهمال کردنی. لەگەڵ داوێن پیسی دایکی. لەگەڵ داوێن پیسی دایکی. پاک بۆ پاکە پیسیش بۆ پیسە کاک. شکات لە مێردەکەت نەکەی بڵێی خراپە. چۆرۆ بە خۆتە. شکات لە ژنەکەت نەکەی بڵێی خراپە. ڕووتە بەرەڵایە. ڕووتە بەرەڵایە. چۆرۆ بە خۆتە. زانە خۆت لە کوێوە لێتەچێ. هەر باسی ئەو مەکە. ئا ئەم شەرمە ئەمڕۆ بەم شێوە لەناو ئەم ئوممەتەیا بە ناوی ئازادی ئافرەت لابرا و هەڵگیرا. هیچ کەسێ گوێ نایەتە جلە شەرعی. ئەوەی کە خۆی ڕووت ئەکاتەوە لە ئافرەتان با چاک بزانێ. نە شەرمی لە خوا کردووە، نە شەرمی لە مەلائیکە کردووە، نە شەرمی لە ئەخلاقی ئینسانیەتی ئافرەتیەتی داوێن پاکێتی خۆی کردووە، نە شەرمی لە ئینسانەکانی تریش کردووە. بەڵێ دەجالی وا خۆش بێ ئەوەش حەڵاڵە دروستە ئەوەی سەهۆڵەکە کە بینیتان کە دەڵە هەورامیەکەیان هێنابوو بە ئارەزوی خۆی هەڵەبەزیوە و ئەو خەڵکەش وەکو مەیمون بە چواردەوریا وەڵڵاهی لەشفرۆش لە ڕوی نایە کاری وا بکا بەس سبحان اللە ناو ئەم کوردەیە هەموو شتێ جێیە بێتەوە.